هاوڕێیانی ئازیز، من مامۆستا دڵشاد ئەحمەدم، ئەمڕۆش هاتمەوە بۆی بابەتێک لە بابەتەکانی زمانی عەرەبیتان بۆ شەرح بکەم، پۆلی دەیەمی ئامادەیی. بابەتی ئەمڕۆمان لە دەرسی پێنجەم، ضوابط اللغە حذف الهمزە من کلمە اسم. کەلیمەی اسم لە سێ حەرف پێک دێت، لە سێ حەرف، هەمزە، سین، میم. هەندێک جار هەمزە نامێنێت، حەزف دەکرێت. با بزانین کەی و چۆن و مەرجەکان چین بۆ حەزفکردنی هەمزە. ئەوە ئەهدافی دەرسەکەمان: تحذف الهمزة من كلمة اسم في بسملة يبقيها في سائر المواضع الأخرى. دەڵێم هەمزە لە کەلیمەی بەسمەلە، بسم الله الرحمن الرحیم، حەزف دەکرێت، لە باقی شوێنەکانی تر دەمێنێتەوە. دەبێ بزانین ئەو شوێنانەی کە حەمزەی لێ حەزف دەکرێت چییە، شروطی حەزفکردن، لابردنی هەمزە چییە؟ تەمهیدێکمانەیە، دەستپێکێک، سەیری ئەو ڕستانە دەکەین. قال تعالى اقرأ باسم ربك الذي خلق. هەمزە نووسراوە، باسمی، ڕاستە نایخوێنمەوە، بەڵام كتب دەنووسرێت، بە كتابة دەنووسرێت. دەڵێم بسم الله أبدأ كلامي، الهمزة تكتب ولا تقرأ. ڕاستە هەمزە ئێستا ناخوێندرێتەوە، بەڵام نووسراوە، ئاماژەی پێکراوە. ئێمە باسی چی دەکەین؟ باسی هەمزەیەک کە حەزف دەکرێت، نە دەنووسرێت نە دەخوێندرێتەوە. أفتح حديث بسم الله باسم الله تعالى، همزة تكتب نووسراوە، ولا تقرأ ناخوێندرێتەوە. لێرە سەیرکەن، بسم الله الرحمن الرحیم، لێرە هەمزە نە دەنووسرێت نە دەخوێندرێتەوە. کە ئێمە دەڵێن حذف همزة من كلمة بەسمەلە، مەقسەدمان ئێرەیە، هەمزەکە نە دەنووسرێت نە دەخوێندرێتەوە، تەنها لە یەک وشەشەمانە لە زمانی عەرەبی، ئەویش بسم الله الرحمن الرحیم. مەرجەکان چییە؟ أن تذكر البسمة بسملة كاملة. یەکێک لە مەرجەکان بۆ ئەوەی هەمزە حەزف بکرێت، لا ببرێت، چییە؟ دەبێت بسم اللهی بە کاملی بێت، بسم الله الرحمن الرحیم. ئەوە مەرجی یەکەم. مەرجی دووهەم، أن يكون حرف الجر باء دون غيره. کە دەڵێم بسم الله الرحمن الرحیم، ئەو باء حرفی جەڕە، حرفی جەڕە. دەڵێ دەبێت تەنها حرفی با هەبێت. ئێستا بڵێم على اسم الله الرحمن الرحیم نابێت، ئەو کاتە علا هاتووە، هەمزەکە لا نابرێت. بۆیە دەبێت چی بکەم؟ دەبێت الله با وەکو حرفی جەر بەکاربێت. سەیری ئەو ڕستەیەکەن، ئەڵێم على اسم الله نبدأ حياتنا وأعمالنا. علا باشە، لێرە هەمزە بۆ نووسراوە؟ لەبەرەوە عەلای لە پێشە، عەلا حەرفی جەڕە. ئێمە دەڵێن یەکێک لە مەرجەکان چییە؟ بسم الله الرحمن الرحیم کامل بێت. یەکێ لە مەرجێکی ترمان چییە؟ ئەوەیە کە ئەو حەرفە جەڕەی لەگەڵ ئیسمەکەیا دێت حەرفی با بێت، ئەوانی تر نەبێت. مەرجی سێمان، أن يكون مضاف إليه لفظ الجلالة. لە دوای وشەی بیسم دەبێت ناوی ئەڵڵا بێت، ناوی ئەڵڵا، لەبەرو ئیسم بێتە مضاف، ئەڵڵا دەبێتە مضاف إليه، رب و ئەمانە نابێت. سەیکە، أتبرك بسم الله الرحمن الرحیم. ئێستا لێرە هەر سێ شەرتەکەمانەیە، با هاتووە، ئەڵڵا هاتووە، بەسمەلە بە کامیلی هاتووە، بۆیە چییە؟ هەمزەکە حەزف کراوە. لێرە دەڵێم اقرأ باسم ربك الذي خلق. ڕاستە ئێستا با هاتووە، حرفی جەڕە، ئیسمەکەش هاتووە، بەڵام لە پاش ئەوە چییە؟ ڕەب هاتووە، ئەڵڵا نەهاتووە. ئێمە دەڵێن لەفظی جەلالە لە دوای بیسم، لە دوای ئیسم دەبێ ئەڵڵا بێت لەفظی جەلالە. بە کورتی و کرمانجی وەکو ملاحظە، تێبینی، تحذف الهمزة من كلمة اسم فقط في البسملة. کەواتە ئەوە بۆمان دەردەخات کە وشەی ئیسم هەمزەکەی تەنها لە بەسمەلە، واتە لە بسم الله الرحمن الرحیم حەزف دەکرێت. استنتاج، کورتی و کرمانجی ئەو قسانەی کە کردمان: تحذف همزة اسم في بسملة لكثرة استعماله. بۆچی وشەی ئیسم هەمزەکەی حەزف دەکرێت لە بیسمەلە؟ لەبەر ئەوەی زۆر بەکاردێت. ئەوە گرنگە، ئەوە هۆکارەکە. ئەڵم علل لە امتحان یا دەڵم لماذا تحذف الهمزة من كلمة بسملة؟ بۆچی، لەبەر چی هەمزە حەزف دەکرێت لە وشەی بسم الله الرحمن الرحیم؟ تۆ دەڵێ چی؟ لكثرة استعمال، لەبەرەوەی زۆر بەکاردێت. وە شەرتەکانیشمان پێشتر وت، هەمزە دەبێت بسم الله الرحمن الرحیم بە کاملی هاتبێت، دەبێت لەفظ جەلالە ئەڵڵا بێت کە مضاف دەبێت بۆ لای، دەبێت حرفە جەڕەکە با بێت. بسم الله الرحمن الرحیم اقرأ باسم ربك الذي خلق. ئەوە لە کتێبەکەت هەیە ئیستنتاجە. دەڵێ چی؟ دەڵێ أين حذف الهمزة من كلمة اسم ولماذا؟ ئەڵێ لە کام لەم دوو ڕستەیە وشەی بسم ئیسمەکە هەمزەکەی لابراوە؟ دەڵێم تحذف في أولى. دەڵێم بسم بسم الله بسم الله بسم الله هەمزەمات نییە، نە دەینووسم نە دەشی خوێنمەوە. کەواتە تحذف في الأولى. لماذا؟ بۆچی؟ دەڵێم لکثرة استعمال، لەبەر ئەوەی زۆر بەکاردێت. ئەلێرە اقرأ باسمی، لێرە هەمزەکە نووسراوە ولا تحذف في الثاني، کەواتە لە دووەمدا حەذف نەکراوە. یەکێ ڕاهێنانێکی تر هەیە لە کتابەکەت لە لاپەڕەی چەند بوو؟ لە لاپەڕەی 44، لە لاپەڕەی 44 دەڵێ ركب جملتين تكون همزة في كلمة اسم محذوفة في الأولى و ثابتە فی الثانیە، ئەڵێ دوو ڕستەم بۆ بێنە، لە یەکەمیان ئیسمەکە هەمزەکە حەزف کرابێت، لە دووهەمیان نووسرابێت. لا أبدأ أمرا إلا إذا قلت بسم الله الرحمن الرحیم، ئەڵێ دەست بە هیچ کارێک ناکەم تا ئەو کاتەی نەڵێم بسم الله الرحمن الرحیم، کەواتە لێرە هەمزەکە حەزفە و نەماوە. باسم شخصيا أخاطبكم، بە ناوی خۆمەوە قسەتان لەگەڵدا دەکەم، لێرە هەمزەکە نووسراوە. بەڵێ قوتابیانی ئازیز، ئەوەی کە ئێستا باسمان کرد بابەتی حەزفی هەمزە بوو لە کەلیمەی ئیسم، یەکێکە لە بابەتە ئاسان و سادەکان، هیوادارم تێگەشتبێت و سوودی هەبێ بۆتان. خواتان لەگەڵ.